ئەوەی کە ئەمشەو زۆر زۆر کاریگەر بووم پێی بینیم لە ڤیددیۆکانە ئەویش ئەو ئافرەتە فەڵەستینیە کە ئەگیرێ ئافرەتێک تەمەنی 50 ساڵە کاتێک ئەگیرێت لە بەدەست زایۆنیەکانەوە لە ماڵەکەی خۆیان کە ئەیبەنە دەرەوە بەم هەموو چەکدارەوە کەی خەنە ناو سیارەکەی دوای ئەوەی کە دوومان لە زیندانە ئەبێ بە دڕندارترین شێوە ئەشکەنجە ئەترێ هەردوو قاچەکانی ئەبڕێتەوە لە تاو ئازار دوای شەهید ئەکرێ يعني ئەوی کە بینیم ئەو تاقیکردنەوە قورسە کە بەسەر ئەو ئافرەتەیە هاتووە بەڵام کچەکەی بینی کچەکەی ئەڵێ خوای گیان هەموومان فیدای تۆین دایکم فیدای تۆیە خۆم فیدای تۆم باوکم فیدای تۆیە هەموومان بە فیدای تۆ بین خوای گیان جەلەوە کچەکەی یەکشت ئەڵێ کە زۆر زۆر کاریگەرە ئەویش ئەڵێ خوای گیان ئەمە من تاقیکردنەوەیەکی دنیا بوو هاو بەسەرمانە لەم تاقیکردنەوەی ئەلحەمدوللا دەرچووین هەم دایکم لە تاقیکردنەوەکە دەرچوو بە شەهیدی گەڕایەوە بۆ لات هەم ئێمە بە تاقیکردنەوەکە دەرچوون کە سەبر و تەحەمولمان هەیە بۆ یەڵێ خوای گیان ئەها لە تاقیکردنەوەکانی دنیا سەرکەوتوومان کە هێشتا ئەوان داوا کەن ئەڵێن خوای گیان سەرکەوتووترمان کە لەو تاقیکردنەوانی دنیا جا سیرکرد لە دنیا تاقیکردنەوەی قورس هەیە هەندێک کەس هەیە خوای گەورە زۆر بە قورسی تاقی ئەکاتەوە بەڵام لەم تاقیکردنەوانەیە چۆن دەرەچێ لێی چون بە سەرکەوتووانە لێی دەرەچێت دیارە ئیمانی ئەوان ئەوەندە بەهێزە ئەوەندە بەهێزە کە خوای گەورە زانێ بەو شێوازە لەو تاقیکردنەوانە دەرەچن بۆی ئەو تاقیکردنەوە قورسانە ئەیەنێ بەسەریانە هەمووشمانە بینین کە سەبر و سەباتی ئەوان چۆنە یعنی من کە کچەکەیم بینی بەو شێوازە قسەیە کرد بۆ حەماسەتەوە قسەیە کرد داوایە کرێ دایک منیش بان کە با منی شەهید بم ئەیت خوای گیان هەمومان فیدای تۆین هەمومان فیدای دینەکەی تۆین هەمومان فیدای سەرخستنی ئەم دینەی تۆین یعنی بەڕاستی کە ئەوانە ئەبینیت ئەڵێ ئەو تاقیکردنەوە قورسانە لیەبلۆکم ئەیوکم ئەحسەن و عەمەلا ئەمە لە مانایە ئەهات بە چۆن تاقی ئەکرێنەوە بەڵام لەگەڵ ئەوشا لەم تاقیکردنەوانی دنیا چۆن یەک بێکی تاقیکردنەوەکان بە سەرکەوتووی دەرەچن یعنی بەڕاستی ئەمە کە چێت تێڕامانە کە هەریەکە لە لای خۆمانەوە تێڕابمێنین بۆیە ئینسان بە پێی ئەو بەرپرسیارەتی لەسەرەتی بە پێی مەسئولیەتەکانی کە لەسەرەتی خۆی گەورە تاقی ئەکاتەوە لە دنیایە بەڵام لێرەیە کە باسی ئەحسەن وەلعەمەلەکە باسی ئیحسانەکە باشترینەکان چۆن ئێمە بتوانین لە ژیانمانە باشترینەکانمان هەبێت یعنی هەمیشە لە هەر شتێکە کە کارێکە ئەیکەین لە هەر ئیشێکە ئەیکەین باشترینەکان بکەین یعنی ئەمە زۆر زۆر گرنگە بۆ هەر یەکە لە ئێمە ئێستا بۆ نمونە هەرێکەمان لە ئیشەکەی خۆمانە چنێ لەو ئیشی خۆمانە بە ئیحسان ئیشەکەین گەشتوونێتە دەرەجەی ئیحسان یعنی بە باشترینەکان ئەیکەین بۆ نمونە بابەتێک باسەکەی باشترین بابەت باسکەی مۆزوعێک وەکو پێشکەشکارێک یەک بابەتێک ئەخەیتە بەر بینەران و بینەران کە گوێیان لێبێت باشترین بابەت هەڵبژێری بۆ نمونە کارێکەکەی لە شوێنەکەی خۆتا لە ئەو دایرەی خۆتا لەو فەرمانگەی خۆتا باشترین کارەکان بکەی جا لەبەرەوە هەر یەکەمان لە ئێمە چۆن بتوانین لە خۆمان کەسانێکی زۆر زۆر باشتر دروست کەین ئەمە پێوترێک ئیحسان کە ئێمە بگەینە دەرەجەی ئیحسان لە هەموو شتەکانە باشترین بین بۆ ئێستا ئەوانەی کە لەگەلی فەڵەستینای بینین لە هەموو شتەکانە باشترینەکانن بۆیە یعنی جێی ئەوەیە کە هەر یەکە لەوانە بێ بە نمونەیەکی زۆر گەورە لە ژیانمانە لە ماڵمانە لە پەروەردەمانە یعنی هەر یەکەیان نمونەیەکن کە ئێمە لە پەروەردەمانە بەردەوام دەرزیان لێ وەربگرین.